گروپی شانۆی کفری بە دروشمی بە شانۆ ژیان جوانتر دەکەینەوە بە سپۆنسری ڕێکخراوی هاوکاری ئەڵمانی یەکەمین دیداری شانۆیی لە شارۆچکەی کفری دەست پێکرد. ئەو دیدارە بۆ ماوەی دوو ڕۆژ بەردەوامی دەبێت. ئەم شانۆیە دەرێنانی بەڕێز محەممەدە نووسەرێکی عەرەب نووسویەتی باسی ئازاری پیاەکە کاتکە ژیانی بە کێرەوری وانەیە ناو زانکۆشی تەوا کرد و بڕۆنامەیە بە هەژاری و دەردەسەری ژیان بەسەرەبات. ئەم شانۆیە ئەم پرۆژەیە پرۆژەیە بۆ بنیاتانە و پرۆژەیەکی ڕۆشنبینیە گروپی شانۆی کفری درێژە بە کارەکانی ئەدات ئەمانەیە لەم ڕێگەیەوە ژیان بینا بکەینەوە. ئێمە میلەتی پاش جەنگین لە پاش جەنگە هەموو میلەتێکی پاش جەنگ ڕێیەکەی هوەرەگرن بۆی ژیان بینا بکەنەوە. لەپاڵ نمایشکردنی شانۆگەریەکاندا هاوکات لەپاڵ چالاکی هوەرەکانی دیکەدا کچانی شێوەکاری کفریش کارەکانی خۆیان نمایش کرد. زیاتر لە سەد لەوحە نمایش کراوە هەفتاد سەد لەوحەیەک هەمووی باس لە ئافرەت ئەکا پێشنگای هەشتی مارسە ئێستا دووبارە ئەفتتاح کراوەتەوە. چونکە لەم کاتەیە دیدارێکی شانۆیی هەبوو ویستمان تێکەڵی بکەین لەگەڵ دیدارە شانۆیەکەیە. هەمیشە لە شارۆچکەی کفری لە سنووری ئیداری کرمیان لە نێوەندی فستیڤاڵ و دیدارە هونەرەکاندا هەست بە بەشداریەکی بەرچاوی کچان دەکرێت. لەو ڕۆژەوە پەیمانگای هونەرە جوانەکانی ئەو شارۆچکەیە کە ماوەی چەند ساڵێکە دامەزراوە ساڵانە ژمارەیەکی باش لە هونەرمەندی هەردوو ڕەگەزی جیاواز پێدەگەینێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.